حرسیم ئەم مەزرعانە کەوا هەیە کەوا پەیوەندی هەبێ لەگەڵمانە دێن ئاگادارمانە کردن تەلەفۆنمان بۆکەن ئەڵێ دیمانە لە شوێنێ دوانە لە شوێنێ چوارە لە فلان شوێن دانشتنە خواردنیان خواردووە لە شوێن فلان شوێنی و بیمانە بە ماتۆر شوراونەتەوە بۆ نمرە لە قازان بڵاغ ئەلە پێرێکە لە گوندی قازان بڵاغ خەرچێک بینێتی چوار نەفەر بوون لە ناو شوێنێکە چاڵە لە چاڵایەك دانشتونە نانیان خواردو حتا درەنجی لە دوای ئەوسا دەرچوونە ڕۆیشتوونە.